هەفتەی نەڕابردوو لە ناو ژۆرێ کەم نۆ بوو کەم نۆ. لە هەموو قسەکانی خۆت کوردی پەتی بەکارێنی لەوەش کەم نۆت بەکارهێنا. کاک مەلا تەهامان لەگەڵا بێتن. سڵاوت لێ بێتن. بارودۆختان لەگەڵ سەرما و سۆڵە چۆنە ئەو ساڵ بە تایبەتی کەمی کارەبا و هەروەها نەبوونی نەوت؟ بسم اللە الرحمن الرحیم ڕواندز جێیەکی هەم برندە و هەم ساردیشە و بەفریش ئەو ساڵە سپاس بۆ خوا ئەو زیوەی باران دەسەر زەوی زەوی تێر ئاو کرد بە ویستی خۆی بۆ ئەوەی هاوینێ ئەو باخ و چیمەنانە پڕ ئاو ببنەوە. ڕواندز کە جێیەکی ساردە پێویستی بەو شتانە هەیە کە خۆ پێ گەرم بکەیەوە یانی ئەجا هەم سۆبەی دارابی سۆبەی نەوتێبی هەر ئەو شتانەی کە هەنە زۆر پێویستن بەس شەوانە زۆر زۆر سارد دەبی زۆر زۆر سارد دەبی گە تەماشەکەی هەفتەی نەڕابردوو لە ناو ژۆرێ کەم نۆ بوو کەم نۆ کە بە عەڕی پێ ناقس هەر بە عەڕەبەکەی بەکاردێنم ئەمە کوردەکەی بەکاردێنم چونکە کوردی. جەنابت لە هەموو قسەکانی خۆت کوردی پەتی بەکارەینی لەوەش کەم نۆت بەکارهێنا. بەرێ هەم هەم بەرگم کوردیە و هەم زمانیشم کوردیە ئەبێ.